سلام خوێنکارانی خۆشەویست، من مامۆستا سالار حەمەغەریب، مامۆستا لە ئامادەی ڕۆشنبیری کوڕان و پەیمانگای بەسوود و پرۆژەی ڕۆشنایی و ئامادەی زانستی ناحوکمی. خۆشحاڵ بووم لە ڕاوەی بەشی دووەمی بابەتی بەرکار بەیەوە گەشتمەوە فێرموو بۆ ڕاوەی بابەتەکان. دەرسی ڕابردوو باسی ئەوەمان کرد کە ئەگەر کار ڕابردووی تێپەڕ بێت، ڕابردووی تێپەڕ هەردوو کۆمەڵە جێناوی یەک و دوو دەتوانن وەک بەرکار دەربکەون، بەرکار دەربکەون لە هەمان کاتا کۆمەڵە یەک بکەریان بێت، کۆمەڵە یەک بکەریان بێت، واتە کۆمەڵە یەک بکەر بێت. ئێستا دێنە باسی ئەوەی کە ئەگەر کار ڕانەبردوو بێت، ڕانەبردوو یان داخوازی، ئەو کات کۆمەڵەی سێ لەگەڵ کۆمەڵەی چوار ئەبن بە بکەر، کۆمەڵەی یەک کە بریتێ لە میمان تێتان یان دەبن بە بەرکار، دەبن بە بەرکار بەم شێوەیە: یەک، ئەگەر کار سادە بوو ڕانەبردووی تێپەڕ بوو. بۆ نمونە، بۆ ڕاگەیاندن، بۆ دانانی، بۆ داخوازی. لێرە کاڵی دەت بەم، لێراڵی بت بەم، بت بەم، لێراڵی بمنووسە. ئەگەر ئەم کارە هەڵ بۆ شێنینە بە یاساکەی، یانی داهاتوە، دەی نیشانی ڕێژەکە هاتووە، زایدەن ت وەکو بەرکار هاتووە، زایدەن بە وەکو ڕێژی کار هاتووە، ئەنجامیمی کۆمەڵی سێ ئەو بوو بە یاسا بەم شێوەیە. لێرە بەس دەکاکەینە بە زایدەن ت هاتووە، زایدەن بە هاتووە، زایدەن میم کۆمەڵی سێ لە جێناوەکان، لێرە بە هاتووە، میم مانیەکێکیان وەکو بەرکار هاتووە، زایدەن نووس واتە ڕێژی کارەکە هاتووە، زایدەن بزوێنی کورت وەکو بکەر هاتووە. واتە ئەگەر یاسا بۆ ئەو سێ کارە بنووسینەوە، ئەڵین بە لەگەڵ دەی نیشانەی ڕێژە دێت، دە بۆ ڕاگەیاندنەکە، بە بۆ ڕانەبردوی دانانی و بە بۆ داخوازی. پاشان کۆمەڵی میمان تێتان یەکی چان وەک بەرکار دێت، ئەنجا ڕێژی کار دێت، ئەنجا کۆمەڵی سێ بۆ هەردوو ڕانەبردووەکە، کۆمەڵی چوار بۆ داخوازیەکە، وەکو بکەر دەچنە کۆتایی ڕستەکەەوە. ئەمە یاسای کاری سادەیە. بەڵام ئەگەر کارەکە ناسادە بێت، بەشی یەکەمی کار بۆ یاساکە زیابێت، بەشی یەکەمی کار، ئەنجا کۆمەڵی میمان وەک بەرکار دێتە ئێرە، ئەنجا دایان بیان بی نیشانی ڕێژەکە دێت، ئەنجا ڕێژی کار دێت، ئەنجا کۆمەڵی سێ یان کۆمەڵی چوار وەکو بکەر دەچنە کۆتایی کارەکە یان کۆتایی ڕستەکەەوە. بۆ نمونە کاڵی سەرت دەخەم، سەرت بخەم یاڵی هەڵم بگرە. ئێستا ئەمانی سەر بەشی یەکەمی کار ت لەگەڵ میم، ئەوە سەر بە کۆمەڵی یەکە و بەرکارە، ئەمانەی کۆتایی بکەرن بەم شێوەیە. ئەمە لەگەڵ کاری ڕانەبردووە، دائیمە کۆمەڵی سێ بکەرە لەگەڵ ڕانەبردووە، لەگەڵ داخوازیە کۆمەڵی چوار بکەرە. واتە کۆمەڵی یەک وەک بەرکار دوو شوێنی هەیە. ئەگەر کارەکە سادە بێ، ئەچێتە دوای دە و بی نیشانی ڕێژەکەەوە، ئەچێتە دوای دە لەگەڵ بی نیشانی ڕێژەکە. ئەگەر کارەکەش داڕژراو لەگداوا بێ بەرکارەکە، ئەچێتە کۆتایی بەشی یەکەمی کارەکەەوە. کەواتە
رانە بردووەکان وەکو ڕابردوو یاساکانی دروودێژ نییە دو یاسای هەیە ئەبێ ئاگار لێبێ. ئەگەر کارەکەش نەرێکەی لە کاری سادەیە ئەڵی بەرکارەکە بەسەر نیشانی نەرێکەوەیە. ینی کاتێک کە تۆ دەڵی دەت بەم ئەگەر نەرێکی ئەڵی چی نات بەم. واتە لێرە ئەتوانین بڵی بەرکارەکە بەسەر ئامڕازی نەرێکەوەیە ئامڕازی نەرێ. بەو شێوێ ئەگەر کارەکە نەرێ بوو. چەند تێبینێکی ئاگات لێبێ یەکەم ئەگەر لێ ما بپرسێت چەند جار بەرکار دەرناکەوێت دوو جار بەرکار دەرناکەوێت. دوو جار بەرکار بۆ کەسی سێمی تاک بۆ کەسی سێمی تاک دەرناکەوێت ئاگار لەم خاڵە بێ. ئەگەر کار ڕابردوو تێبەر بوو لە هەردوو حاڵەتەکە ئەگەر کار ڕابردوو تێپەر بوو لە یەکەمیانە کۆمەڵی یەک بکەر بێ کۆمەڵی دوو بەرکار بێ بۆچکە کۆمەڵی دوو جێنایی بۆ کەسی سێمی تاگ نییە تاڵی ناردم یعنی من ئەو منات من مە بەتاڵەکە لێرایە یعنی من ئەوم نارد. ئەوەکە کە بەرکارەکەیە بە جێنای سربەخۆی دەرەکەی بەڵام بەلکاوی لەسەرەوە دەرنەکەوتووە. دوام لە شێوەزاری گرمیانە کاتێک هەردوو لا کۆمەڵی یەک هەردیسانەوە کۆمەڵی یەک بەرکار و بکەرن لەبەر ئاسانی وتن یاکە ناوترێت کە ئەڵی ناردی خۆی بێ بە دوو یابێ بەڵام یائی بەرکار لەبەر ئاسانی وتن ئەلویا دەرنەکەوتووە. لە پێشە ئیبکەرەکەەوە یایکی بەرکارە بۆە بنووسرە واتە بە دوو یا ناردی بەڵام لەبەر ئاسانی وتن نەگوتراوە. ئەگەر ئەم پرسیارشمان لێ بکە بەرکار چەند جار دەچێتە سەر بەشی یەکەمی کار بەرکار چەند جار دەچێتە سەر بەشی یەکەمی کار بەڕز دوو جار. جارێکیان لە ڕابردوی تێپەڕا ئەوەی کە ناومان ناگەرمیانی ڕابردوی تێپەڕ کاتێککە کۆمەڵی یەک هەرخۆیان لە ناوخۆیاندا بکەر و بەرکاری یەکەن کارەکە لێکدراویاندا ڕێژراو بێ بە پێشگر بۆ نموناڵی سەرمانیان خست ئیستامان بەرکارە لەسەر بەش یەکەمی کارە یانەکە بکەرە. ئەمە حاڵەتێک. دووەم ئەگەر کارەکە ڕانە بردوو بێت جار ڕانە بردووەکە وتمانەگەر ڕانە بردی دانانی بێ یا ڕانە بردی ڕاگەیاندن بێ یان داخوازی بێ بەمەرجە کارەکە دیسانەوە داڕێژراو بە پێشگریان لێکدراو بوو دیسان لێرە شەرعی نشتڕین ئەڵین لێکدراو یان داڕێژراو بە پێشگر داڕێژراو بە پێشگر ئەو بەرکارەکە چێتە سەر بەشی یەکەمی کارە گەر نمونە بێنینەوە ئەڵی سرم دەخەن سەرەکەی بەرکارەکە بەسەر بەشی یەکەمی کارەوەیە نوونەکە بکەرە کەوتۆتە کۆتایی ڕستەکەەوە کەوتۆتە کۆتایی ڕستەکەەوە. ئەبێ ئاگات لە تێبینیەکی گرنگ دێ کە جێناوی لکاوی تێوتان تێوتان لەگەڵ کاری داخوازیدا داخوازی تەپەڕمان مەبەستە تێپەڕچکە تێنەپەڕ هەر بەرکاری نییە نابنەوە بە بەرکار نابن بە بەرکار بۆ نموناتوانی بڵی بمنووسە بمان نووسە بینووسە بەس بۆت نیە بڵی بتنووسە و بتانووسە ناگونجێت واتەوە وەک تێبینی لە بەریکا ئەو دوانە ناتوانن ببنەوە بە بەرکاری ڕستەکە. باڵێ خاڵێکی تر ئاگات لەم ڕستەی بادینی بێکاڵێ ئازادی ئەس دیتم لێرەیە ئازادی ئەو یا ئایایی کەی سەواتە حاڵەتی نێرومێ پیشانەیە بکەرە ئەس بەرکارە ئەو دیتە کاری ڕابردوی تێپەڕا ڕابردوی تێپەڕ ئەو میمە دەگەڕێتەوە بۆ بەرکارەکە یعنی بۆ ئەزەکە ئەو میمە ئەگەڕێتەوە بۆ بەرکارەکە ئەگەر لەوە بێ. خاڵێکی تر کاری ویستن شازە کە بکەر و بەرکار وەرەگرێت بکەرەکەی لە کۆمەڵی یەکە
بەرکارەکەی لە کۆمەڵی سیەکەمە پێچوانی هەموو کارەکانی ترە کاتێک کە تۆ دەڵی دەمەوێت ئەو میمەسەر بە کۆمەڵی یەکە بکەرە لە کاری ڕانە بردووە ئەو یەتە بەرکارە. ئەگەر کۆشی کەیتەوە ڵی دەمانەوێن ینی ئەو نونە بەرکارە ئەومانە بکەرە لە کاری ڕانە بردووە کەەوە پێچوانی هەموو دەستوری یاساکانی زمانی کوردی ئیشەکات. خاڵێکی تر ئێمەوتمان جێناوەلکاوەکان خۆیان لە ناو خۆیانە نابنەوە بە بکەر و بەرکاریەک، ینی تۆ ناتوانانی بڵی دەم بەم بۆ چکە ئەمە بکەرە ناتوانێت جێناوی میم بکاتەوە بە بەرکاری خۆی مانیش ناتوانێت، ناتوانین بڵی دەمان بم چواردانەکەی ترەتوانێت ئەڵی دەت بم دەتان بم دەی بم دەیان بم، واتە هەر جێناوێک خۆی بکەر بوو هاوکەس و هاوشێوەکەی خۆی بەتاک و کۆوە ناتوانێت بکاتەوە بە بەرکار. تەنها کەسی سیێمی تاک و کۆ ئەتوانن ئەم یاسایە ببەزێنن. بۆ نمونە کاڵی دەینێرێت ئاگەر لێ بێمە پار هاتەوە دەینێرێت، یعنی ئەو ئەو دەنێرێت، یعنی ئەگەر تەرجمەی کێنەوە بۆ جێناوە سربەخۆکان ئەڵی ئەو ئەو دەنێرێت. ئەوی یەکەم وتمان هەر جێناوی هاتەوە سەرەتا بکەرە بەلکاویش لە ڕستەکە ماوەتەوە، ئەوی دووەم نوێنەری نەماوەتەوە ئەو هەیە بەرکارەکەیە، واتە هی بەرکارە لێرەیە. کاڵی دەیبات دەی بات واتە ئەو ئەو دەبات ئاتەکە بکەرە یەکە بەرکارە. خوێنکار لە چۆن زانیمان خۆیمە کە تەرجمەیەکەی نۆڵین ئەو ئەو دەبات. ئێمە وتمان لە کاری ڕانە بردووە ئەگەر بە یاساکە سێریکەی لە کاری ڕانە بردووە دائیمە کۆمەڵی سێ بکەرە لە کاری داخوازیە کۆمەڵی چوار بکەرە کاتە بێ بەرکارەکە بکەوێتە پێشەوە. بەڕاست ئەگەر ڕاهێنانی کتێبەکە بۆ تۆ حلکەین کۆمەڵی تێبینیشی لەسەر ئەبێت ئەوە گرنگە کتێبەکەت لاپەڕە چلونەوە پرسیاری گرنگی تایە لە جێناوی کەسیلکایی تان و هین لە دوو ڕستە بەکار بێنە لە ڕستەی یەکەمدا تان بکەر بێ و هین بەرکار بێت و لە ڕستەی دووەمدا هین بکەر و تان بەرکار بێت، تۆ هەر کارێکی ڕابردوو دانێ کارێکی ڕابردوو دانێ بۆ نمونە برد هەردوو جێناوەکە بەیەکۆ بخەرە سەر برتانین، ئەو کاتە هینەکە بەرکارە تانەکە بکەرە، ینی تان بکەر هین بەرکار. ئەمە هیچمان نەکرد، تەنها کارێکی ڕابردی تێپەڕمانی ناو هەردوو جێناوەکەمان بەیەکەوە خستە سەر. ئەگەر بیکەی بەڕانە بردوو ئەڵێ دەتان نێرین، دەتان نێرین، ئەو کاتە تانەکە بێ بە بەرکار هینەکە بێ بە بکەر، ینی ئەرکەکە پێچەواناوە بێتەوە. کەواتە هەر کاتێک کارێک لە ڕابردووە بکەی بەڕانە بردوو دوو جێناوی بەسەرەوە بێ ئەرکی جێناوەکان پێچەوانا بنەوە. لێرە بۆ ئەوەی کە ئەم ڕاهێنانی هەڵبژاردنە گرنگە بۆ ویزاری بۆت هەلەکەین جێناوی لکاوی نون دەبێتە بەرکار لەگەڵ کاری چی؟ بێگومان لەگەڵ کاری ڕابردوی تێپەڕ. ئێمەوتمان ئەگەر کار ڕابردوی تێپەڕ بێ کۆمەڵی یەک بکەرە و کۆمەڵی دوو بەرکارەکەیەتی. بانگمان کردیت، واتە ئێمە تۆمان بان کرد، ئێمە تۆمان بان کرد. ئەگەر ئەم ڕستەیە بکەینەوە بە ڕانەبردوو ئەبێ هەمان ئەو ڕستی هەڵبژێریتەوە کە هەر ئێمە تۆمان بان کرد بێت. ئەگەر ئەمانە هەمووی بکەیتەوە بە جێناوی سەر بە خۆیان فراوانی کەی بانگمان دەکەیت، یعنی تۆ ئێمە بانگ دەکەیت ئەمە نابێت. بانگمان دەکردیت ئێمە تۆمان بانگ دەکرد بەڵام کارەکەی نەگۆڕیوە کردوتی بە ڕابردی بەردەوام ئەویش نابێت، پێی ڕاستە بانگت دەکەین، واتە ئێمە تۆ بانگ دەکەین کارەکەش بۆ بەڕانە بردوو چکە ڕێکی بۆ وەرگیراوە بەو شێوەیە. وەرتان گرتین دەتوانین هین گۆڕین بۆمان. ئێمەوتمان هەموو جێناو گۆڕینێک لەگەڵ کاری ڕابردی تێپەڕا ڕوادات، ئەڵێ ئایا ئەتوانین هین بگۆڕین بۆمان؟ بەڵێ، بە مەرجێک بینینە پێشەوە ئەبێ بە وەرمانتان گرت، وەرمانتان گرت، واتە ئەی ڕاستە بۆ ئەتوانی وابکەین لەبەری کارەکە ڕابردووی تێپەڕە. خاڵێکی تر هەڵت بژارد، یعنی تۆ ئەوە دەڵبژارد، واتە تۆ ئەوە دەڵبژارد. لێرە هەڵت بژێرم یعنی من تۆ هەڵبژێرم نابێ، هەڵیان بژێرە یعنی تۆ ئەوان هەڵبژێرە نابێ، هەڵی بژێرە یعنی تۆ ئەو هەڵبژێرە پر ڕاستە. واتە لێرە جێناوی بەرکارەکە دەرنەکەوتەوە بەڵام لێرە کەیکەی بە داخوازی دەرەکەوێت.
بانجی کردم بۆ ئاهەنگەکە یعنی ئەو منی بان کرد. ئەو منی بان کرد. ئەگەر ڕستەکە تەرجومەکە یعنی ئەو منی بان کرد. منەکە کەوتە دووەم جێناواتە بەرکارە. ئەگە ئەوش لە میمەکەی پرسیوە میمەکەش نەری منە کەواتەوە بەرکارە. ڕاهێنانی سێ پار هەڵی بژاردین. یعنی ئەو ئێمەی هەڵبژارد. ئەڵێ هین چیە؟ ئەڵێ جێناوی لکاوە بۆ کەسی یەکەمی کۆ. ئەرکی چێ بەرکارە. بۆ خراوەتە ئەوێ؟ ئەڵێ چونکە کۆمەڵی دوو بە بەرکار. کۆمەڵی دووش کە بوو بە بەرکار ئەچێتە کۆتایی کارەوە. ئەگەر هین گۆڕین بۆمان دەکەوێتە کوێ بێگومان دەکەوێتە سەر بەشی یەکەمی کار ئەڵێ هەڵمانی بژار بۆچی لەبەرەوەی کۆمەڵی یەک ئیستا بۆ بەبەرکار ئەو کاتە کۆمەڵی یەکە بەرکار بێدێتە پێشەوەی کارە داڕژراو لێکتراوەکان واتاتەچە سەر بەشی یەکەمی کار ڕستەکە بگۆڕین بۆ ڕانەبردوو ئەڵێ هەڵمان دەبژێرێت چی ڕوادات ئەو هیە ئەبێ بەیێت ئەچێتە کۆتاییەوە ئەو هینە ئەبێ بەمان ئەمەوتمان لەگەڵ کاری ڕانەبردووە کۆمەڵی یەک بەرکارەوە کۆمەڵی سێ ئەبێتە بکەر بۆی ڕستەکە وای لێت بۆ دڵنیابوونەوەی خۆت بۆی ئاوەڵکاری پاریش بگۆڕی بڵی سبەینێ هەڵمان دەبژێرێت هەڵمان دەبژێرێت کەواتە یەتەکە بێتە بکەر مانەکە بێتە بەرکار بۆ چکەوتمان لە کاری ڕانەبردووە هەمیشە بکەر لە دواوەی و بەرکار لە پێشی کارەکەی تر ئەگەر کارەکە سادە بوو لەسەر دە و بی نیشانی ڕێژەکەی ئەگەر کارەکەش داڕژراو بوو لەگەڵ لێکدراو واتە داڕژراو بە پێشگر ئەچێتە سەر کۆتایی بەشی یەکەمی کارەکە سوپاس بۆ جۆگرتنتان